بە ناوی خوای گەورە و میهرەبان. ئەمڕۆ وەک مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستان پێشوازیمان کرد لە وەفدێکی سەرکردایەتی کە دوای تەوابوونی کارەکانی کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری بە بڕیاری ئەنجومەنی سەرکردایەتی لیژنەیەک پێکهێنراوە بۆ بە مەبەستی بەدواداچوون بۆ کاروباری تەشکیلەی مەڵبەندەکان. دیارە ئەمڕۆ ئێمە پێشوازیمان لەو لیژنەیە کرد و لە نزیکەوە ئەو لیژنەی لەگەڵ برانی ئامادەبوو لە ئەنجومەنی مەڵبەند تاوتوێ و ڕاوگۆڕینەوە کرا لەسەر برین دەستنیشانکردنی بەرپرسی مەڵبەندی داهاتوو و هەروەها لەسەر رێکخستنەوەی ستافی کارگێڕی و تەشکیلکردنەوەی ئەنجومەن و بازنە و دەستەکان. بۆ مەبەستەش لە نزیکەوە برایان تێبینی و سەرنج و ڕا بۆچینی خۆیان خستە ڕوو و بە لەباری ئەو برا بەڕێزانەش گوێبیستی بوون و دواتریش مەڵبەندەکانی دیکەش بەسەر ئەکەنەوە و ڕاپۆرتێکی ئامادە ئەکەن لە کۆبوونەوەی داهاتووی ئەنجومەنی سەرکردایەتی بڕیاری پێویست لەو بارەوە ئەدرێت.